دەست و چاوتان خۆش بێ. من باوکی ڕۆن ڕێکەوتم. بەڕاستی زۆر هەوڵ و مانوونبوونێکی زۆرتان کێشاوە لەگەڵ کوڕەکەم. بەڕاستی کوڕەکەم ئەوی زۆر لە مەکتەبەکە زیاتر سوودم لێ بینیوە. مامۆستاکانی هەموویان ئاستیان بەرزە، هەموویان باشن، زۆر هیلاک بوونە لەگەڵمانا. بەڕاستی جێی دەستخۆشی نازانم بە چی شێوازێ دەستخۆشیان لێکەم. هەموویان زۆر هیلاک بوونە. بەڕاستی دەرەجە و نمرەیشی زۆر باش بەرز بۆوە بەو پەیمانگەی سلێمانیە. پەیمانگایەکە یعنی هەر کەسێ تەلەبەی شەشی یان هەر تەلەبەی باش وایە بێنێ بۆ ئەو پەیمانگایە و لێ دەرزی ببڕێتەوە. یعنی من هیچ ئیشم بەوان نیە، بەڵام بەس دەستخۆشی ئەویان لێکم کەوا ئەو بەڕاستی زۆر زۆر هیلاک بوونە لەگەڵیا، زۆر ئیسفادەشمان لێ کرد. دەست و چاوی هەموو مامۆستاکان خۆش بێ، هەموو ستافەکە خۆش بێ، ئەو کەسانی کە لە پەیمانگەی سلێمانیا ئیشان کردو ماندوو بوونە بۆ کوڕی منەوە زۆر زۆر مەمنونم هەتا مردن. دەستخۆشی لە هەموو مامۆستاکانەکەم ئەوەی کە پێیان نەگەشتومەوە کە نیان بین و نەچمە خزمەتیان لێرەوە دەستیان ماچەکەم. سپاس، زۆر زۆر مەمنونم هەتا مردن. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێ دەبەخشین.